سڵاوی خواتان لێبێ قوتابیانی پۆلی 12 خۆشەویست، من مامۆستا عەلی باپی ڕوستایی لەگەڵتانە بم لە کۆتا بابەتی unit ی یەکەم کە ئەویش چییە؟ Tag question ە. لێرەوە دەمەوێت سوپاسی قوتابخانەی کۆشی بنەڕەتی ئینگلیزی ناحکومی بکەم بۆ ڕەخساندنی ئەو دەرفەتەی کەوا بتوانین زیاتر خزمەتی قوتابیان بکەین. Tag question بابەتێکی مهیم و ساڵانە پرسیار لێ دێتەوە و لە هەمان کاتیشدا ئاسانە. ان شاء اللە لەگەڵمان بن بەیەکەوە بە شێوازێکی زۆر ئاسان ئەو هەنگاوانە باس بکەین چۆن بتوانین tag question لە پرسیار ئەگەر لۆمان هاتەوە شیکار بکەین. سەرەتا بزانین tag question لەوەی بەکاردێ کە بمانەوێت کەسێک کەوا زیاتر خەڵک ڕەزامەند بی لەگەر ئێمە، ئەوە پێ دەگوترێ tag question. Tag question یش بە گشتی بەخۆی ئێمە باسمان کرد لە یەکەم بابەتی کە introduction مان شەرح کردەوە، باسی verb be، verb have، verb do، modal verb مان کرد، ئەو چار خێزانەیە. کەواتە لە ئێستاڕا لە بابەتی tag question، tag question بەبێ ئەو چار auxiliary یە نابی، دەبی ئیلا ئەو auxiliary انەی کەچی لەگەر دابی، ئەوجا یان verb be یە یان verb have ە یان verb do ە یان modal verb ە. کەواتە ڕستە بەبێ ئەوانە نابیتە tag question. و بە گشتی پرسیارەکانشمان کووە، ئەگەر هاتوو پرسیارەکەمان ئەرێ بوو ئەو وەڵامەکەی دەکەینە نەرێ، و بە بێچەوانەوەشەوە ئەگەر وەڵامەکەم پرسیارەکەمان نەرێ بوو وەڵامەکەی دەکەینە ئەرێ. ئەوجا هەنگاو بە هەنگاو سەرەتا لە ئاسانەوە دەست پێ ئەکەین، دواتر بزانین هەنگاوەکانی دیکە چییە. بزانین ئێستا گەر باسی verb be بکەین، مەسەن ئێستا باسی verb be مان کردمە، گوتمان verb be لە چ پێک دێ؟ لە is، am، are، was، were. بەخۆی ئەو پێنجانە لە verb be هەر کاتێک یەکێک لەو پێنجانەی تێدا بوو ڕستەکە ئەرێ بوو، بەبێ گرفت دەیکەینە نەرێ، نەرێش بوو دەکەینە ئەرێ. هەر وەکو ئەو نمونەیە کە باسمان کردیا، she is a student، she is a student، یەک لێرانە هەیە، she is a student، ئەو قوتابیە. لەبەرئەوەی ڕستەکەمان ئەرێ، is یشی تێدایە، وەڵامەکەی دەکەینە نەرێ، دەرێن چ؟ Isn't she. ها بەخۆی is ەکە دێتە سەرەتا بە نەرێ و not ەچی پێوە دەکەین، ئەو دەبیتە tag question. ئێستا ئەوە tag question ە، isn't she. و بە نەرێوە دەڵێن she isn't a student، ئەو قوتابی نییە. ئەوجا لەبەرئەوەی نەرێیە دەیکەینە ئەرێ و لە سەرەتاشی دائەنێن، دەڵێن چێ؟ دەبیتە is she. ئەو بە نسبەت verb be. ئەوجا گەر was ی تێدا بوو یانە were ی تێدا بوو یانە are ی تێدا بوو یان am ی تێدا بوو، بە هەمان شێواز ئەرێ بوو دەیکەینە نەرێ، نەرێش بوو دەکەینە ئەرێ. لە modal verb ی، ئەمە modal verb مان زۆرە، can، will، shall، may، have to، has to، must، ئەوانە هەمووی modal verb ە. ئەوجا هەر یەکێکی لەوان تێدا بوو ئەرێ بوو دەیکەینە نەرێ و ئەگەر نەرێش بوو دەیکەینە ئەرێ. بۆ نموونە لێرە دەڵێن you will speak، ها will ی تێدایە، کەواتە will ەکەمان لێرە ئەرێ، کە دەیکەینە نەرێ دەبیتە چێ؟ دەبیتە won't، won't you. کەواتە will نەرێکەی بۆ چێ؟ بووە won't. دووەمیان ئەوجارێ ئەرێ بوو کرمان نەرێ، بە نەرێ دەکەین و ئەرێ، you can drive. لەبەرئەوە ئێستا not ی پێوەیە دەیکەینەوە ئەرێ، دەبیتە can you. کەواتە can ەکەشمە هینا سەرەتا، ئەوە بۆ tag question لە حالەتی گوتمان ئەرێ بوو کرمانە نەرێ، نەرێش بوو دەکەینە ئەرێ. ئەوجارێ ئەگەر verb do مان هەبوو، بەخۆی verb do چییە؟ Do، does و did ە. یعنی کەواتە دیسا لە پرسیار do، does و did ی دابوو دەکەینە don't، doesn't، didn't. و بە هەمان شێوە بە پێچەوانەشەوە ئەگەر don't، doesn't، didn't ی تێدا بوو دەکەینە do، does و did. ئێستا دەڵێ چێ؟ She doesn't go. ئێستا go ئەوە not ی تێدایە، مادەم not ی تێدایە دەکەینە ئەوە نەرێ، دەکەینەوە ئەرێ، دەبیتە چێ؟ دەبیتە does she. لە سەرەتای داین دەبیتە does she. ئەو جارێ بە نەرێمان هینایتەوە دەرێن they don't go. کەواتە not تێدایە دەبی بیکەینەوە ئەرێ و do ەکەش دەینەوە سەرەتا، دەبیتە چێ؟ دەبیتە do they. ئێستا ئەوە ئەو سێیەمان لۆ باس کردی چونکە بەو شێوازە هیچ کێشەیەکی تێدا نییە، بەڵام لێرانە شێوازش دیکەمان هەیە. بەخۆی ئەمە verb have یشمان هەیە. ئێستا سێمان باس کردن، verb be، modal verb، verb do. چمان وایە؟ Verb have مان هەیە. ئەجا verb have یەک دوو شتی تێدایە، ئاگدار بن. هەر کاتێک have، has، had، have، has، had هەرسێک ئەگەر ناوێکی لە دوو هات، ئەوە ناتوانین برین haven't، hasn't، hadn't، غەڵەتە، چونکە زۆربەی تەڵەبەکان وا تێئەگەن هەر کاتێک have، has، had هات دەبی ئیلا not ێکی پێ بکەین تەواو. نەخێر، ئەمە تەماشای دوای have و has و had ەکەین، ئایا بزانین ناوی لە دوو هاتیە یان ئەوەتا verb PP شێواز سێمی فرمانی لە دوو هاتیە. کەواتە ئەگەر ناوی لە دوو هات noun noun ی لە دوو هات ئەوە ناتوانین برین haven't hasn't hadn't ئەدی چ بکەین؟ دیسان پشت بە verb دوو ئەبەستین ئەویش چێە؟ Don't و doesn't و didn't. کەواتە ئەگەر have ی تێدا بوو دەیبرێی don't، ئەگەر has بوو دەرێین doesn't، ئەگەر had بوو دەرێین didn't. بە مەرجەکی ئەگەر have و has had ەکە چی لێ دوات noun. ئێستا و هەرسێک noun ی لێ دوو هاتیە. They have lunch at 1 PM. She has a nice car. We had a good, good times. We had good times. کەواتەوە هەرسێکیان noun یان لە دوو هاتیە کەواتە گۆتمان نایبرێن haven't hasn't hadn't ئەدەبرێن چێ دەبرێن don't ئەوە doesn't ئەوە didn't. دەرێن چێ don't they کەواتە لەبەرەوەی ئەرێیە و ناش برین haven't دەرێن don't لۆ چکە ناوی لە دوو هاتیە she چ وەردەگری doesn't دەرێ doesn't she نایبرین hasn't she ئەو جارەی لەبەرەوەی had ەکە ڕابردووە کە had یش ڕابردوو بوو دەرێن چێ دەرێن didn't we کەواتە ئەوەش بە did کرایە tag question ئەوە شێوازێک گۆتمان ئەگەر have has had noun ی لە دوو هات. شێوازە کەشمان هەیە لە modal verb ەکان ئەوێستەوە verb have بوو لە modal verb ەکانیش ئەمە گوتمان have to has to had to مان هەیە دیسان لەبەر ئەوەی have to has to had to to یان پێوەیە هەر کاتێک to ی پێوە بوو زۆربەی تەڵەبەکان لەوەش غەڵەت ئەکەن دەڵێن haven't to یان hasn't to hadn't to غەڵەتە ئەدی برین not have to not has to not had to دیسان ئەو غەڵەتە ئەدی برین have to not has to not had to not دەڵێن غەڵەتە کەوا دیسان لەبەرەوەی have has had to ی پێوەیە ناوی برین haven't hasn't hadn't ئەی دیسان بەچ دەبکەین دەی بە verb دوو ئەوش بە don't و doesn't و didn't هەروەکو have و has و had کەوا ناوی لە دوو هات دیسان گوتمان ئەگەر have to بوو بە don't ی دەبیتە نەرێ دەبیتە tag question has to بە doesn't دەبیتێ و had to ەکەش بە didn't کەواتە ئێستا هەرسێکیان ئەرێیە وەڵام دەیکەینە نەرێ ئەمە گۆتمان دەڵێن they have to دەرێن haven't they دەرێن نەخێڵ دەرێن چێ don't they ئەوە دەڵێن she has to ها she has to مادەم she has to مان هەیە کەواتە نابی برین hasn't she ئەی دەرێن چێ دەرێن doesn't she ئەوی سێیەم We had to have good times لەبەرئەوەی have to دەرێن haven't hadn't to دەرێن نەخێر hadn't to کەش ناوی دەڵێن چێ دەرێ didn't we چونکە ئەوانە هەر سێکیان ئەرێ بوو کرمانە نەرێ و to یان لەگەردایە گۆتمان ناوی برین haven't hasn't hadn't ئەدەی بەس لە نەرێ دەبی بە don't و doesn't و بە didn't. ئەوە دوو شێواز شێوازەشکەمان هەیە ئەو جارێ گەر گرفتمان نەبوو ئەدی have و has و had کەینێ دەتوانین برین haven't hasn't hadn't ئێستا لەو دوو حالەتانە لە have و has و had تێیدا بوو هەر بەڵام نەمانتوانی بیکەین haven't hasn't hadn't بەڵام ڕێگایەکی دیکەمان هەیە بەو شێوازەی دەتوانین بیکەینە چ haven't hasn't hadn't کەینێ هەر کاتێک verb have have has had verb PP لە دوو هات کە دەڵێن verb PP یعنی شێوازی سێیەمی فرمان ئەوجا چ regular verb بوو کە ed پێوەیە یان irregular verb بوو کەوا سێ شێوازە فرمانەکانە ئەوجا شێوازی سێیەممان دەوێت نمونە You have got a pen. ئێستا چی تێدایە؟ You have ی وەرگرتیە و لە دوو have ی شێوازی سێم هەیە کەواتە هیچ ئیشکالێکمان نیە لێرە ئەوە لێرە نایبرێن don't و doesn't و didn't یەکسەر دەرێن چێ haven't you ها یەکسەر گۆتمان haven't you کێشەی نەبوو she hasn't typed ها typed گۆتمان شێواز سێمە ed پێوێ regular verb ە کەواتە دەرێن چێ has she ناوی برێن doesn't she. They had seen the film. لەبەر لە دوو had ی see saw seen کەواتە شێواز سێم فرماناتیا دەبرێن چ ناوی برین didn't they دەرێن چێ دەرێن hadn't they کەواتە ئەوە حالەتی ئەرێ بوو کرمانە نەرێ و ئەگەر بمانەوێ حالەتی نێرش بکەین وەرێ هەمان شتە we haven't مادەم haven't دەرێن have we he has spoken English ئەو ئێستاوە ئەرێیە شێوە سێمیشی لەگەرە کەەوە دەرێن hasn't she ئەو دەرێن hadn't مادەم hadn't ی لەگەرە وە شێوەی سێمیشی لەگەردایە دەرێن چ دەڵێن had you ئەوە بەو شێوازەی گوتمان بە ئاسانی ئەگەر modal verb ەکان یان auxiliary verb ەکانی تێدا بوو verb be verb have verb دوو modal verb ئەرێ بوو دەکەینە نەرێ نەرێش بوو دەکەینە ئەرێ تەنها لە verb have ئەو تێبینیەمان هەبوو هەر کاتێک have has had ناوی لە دوو هات وە یان to ی لەگەردا بوو نابی برین haven't hasn't hadn't ئەی دەڵێن چێ دەرێن don't doesn't didn't بەڵام ئەگەر شێوەی سێمیان لە دوو هات بوو لە دوو have و has و had ئەو بەبێ مشکلە دەکەین haven't hasn't hadn't ئەو جارەی شێوازی تکەمان هەیە. ئەمە گۆتمان ڕستە بەبێ modal verb یان auxiliary verbs دروست نابی کە دروستیش بوو یعنی ناتوانین بیکەین tag question مەبەستمان. کەواتە ئەدی گەر ڕستەیەکمان هەبوو ئەو جارە هیچ modal verb یعنی auxiliary verb ەکی تێدا نەبوو. کەواتە یعنی verb be is am are was were ی تێدا نەبوو. have has had ی تێدا نەبوو. do does did ی تێدا نەبوو. can could shall should will would may might have to has to had to ئەوانە یەکی تێدا نەبوو. کە تیایاندا نەبوو ئەوانە چ بکەینێ؟ ڕستەیەکمان هەیە یان ئەوەتە simple present ە یان simple past ە. یەعنی تەماشەی فرمانەکەی ئەکەین ئایا ڕابردووە یا ڕانەبردووە. ئێ کەواتە ئێستا وەکو ئەو شێوازەی کە هەمانە She seems happy. They listen carefully. ڕەوا wrote a letter. ڕێمان turned the TV off. کەواتە دەبینین یەک دوو سێ چار ئەو چارستانە نە verb be تێدایە نە verb have ی تێدایە نە verb do تێدایە نە modal verb ی تێدایە ئەدی چ بکەین هەر کاتێک بەو شێوازانەمان هەبوو ئەو چار عائیلەی باسمان کرد تێدا نەبوو دیسان پشت بە چێ دەبستین بە verb do ئەوجا دووە یعنی don't doesn't didn't. Don't doesn't didn't. Don't don't و doesn't هەردووک لۆ simple present ە لۆ ڕانەبردووی بەڵام didn't ەکە لۆ چێ لۆ ڕابردوویە. Simple present مادەم دووی هەیە don't و doesn't بە خۆمان دەزانین باسمان کردیە گۆتمان don't لۆ چییە؟ Don't لۆ کۆیە لەگەر کۆی بەکاردێ هەر کاتێک فرمان بکەرەکەمان کۆ بوو don't ی بەکاردەینین ئەگەر بکەرەکەمان تاک بوو ئەوە چ بەکاردەینین؟ Doesn't ی لەگەر بەکاردەینین. ئێستا تەماشا ئەکەین دەڵێن چ she seems happy. کەواتە ئەوە simple present ە لۆ ئەمە لە موقەدیمەکەی یەکەم ڕۆژ باسمان کرد گۆتمان هەر کاتەک لە simple present he she it ناوەکی تاک بوو دەبی فرمانەکە s ی پێوە بی ئەو s ە زۆر مهیمە ئاگەدار بن. دەڵێن چێ she seems happy کەواتە ڕانەبردووی تاکە مادەم ڕانەبردووی تاکە گۆتمان پشت بە verb دووی ئەبەستین do does did کەواتە مادەم ڕانەبردووە و تاکە دەڵێن does کەواتە دەڵێن doesn't she ها دەڵێن doesn't she لۆ چکە فرمانەکە s ی پێوەیە ڕانەبردوو دەڵێن doesn't she. ئەوەی دووەم دەرێ they listen carefully کەواتە they ەکە چیە؟ کۆیە مادەم کۆیە فرمانەکە نابی s ی پێوە بی هەروەکو باسمان کرد لە مقدمەکەی باسمان کرد گوتمان هەر کاتێک I we you they ناوچ کۆ بوو لە simple present نابی فرمان s ی پێوە بی بەڵام ئەگەر he she it ناوچ تاک بوو ئەوجا دەبی فرمان s ی پێوە بی. کەواتە فرمان بە s بوو doesn't ە فرمان بە بێ s بوو لە حالەتی ڕانەبردوو دەبیتە don't. ئەوەشمان زانی. دێینە حالەتی ڕابردوو. ڕابردووش گۆتمان دوو ڕێگامان هەیە. یان ئەوەتە regular verb ە ئەوانە ed یان پێوەیە یان irregular verbs ئەو فرمانەکانی شاز گۆتمان سێ ڕێزە ڕێزی یەکەم چاوگە ڕێزی دووەم past ە باسی ڕێزی دووەم ئەکەین هەر کاتێک ڕێزی دووەمی تێدا بوو past ە کەواتە بە ed و بە ڕێزی دووەم کە past ە دەبی هەردووک بە didn't وەڵام بدەینەوە بۆ نمونە ڕەوا wrote a letter بە خۆی ها تەماشاکەن wrote ەکە چییە؟ Wrote past simple ە write wrote written کەواتە باسی wrote ێکن wrote ەکە مادەم past ە دەبی پشت بەچێ بەسین بە did دەرێن چێ didn't he ها چکەیان ڕەوا لە بەرەوەی کوڕە دەرێن didn't he ئەوی دووەمیان ڕێمان turned ed پێوێ مادەم ed پێوێ ڕابردووە کەواتە دیسان ڕابردووە ئەمە پشت دیسان بە did ێ بەستین و دەڵێن چێ didn't he ئەوەش لە حالەتی ڕابردوو گۆتمان ڕستەیەک ئەگەر هیچی تێدا نەبوو دەبی بزانی ئایوە حالەتی present ە یانە past ە لە present یش دوو بەشمان هەیە ئەگەر he she it بوو فرمان بە s ە ئەویش بە doesn't وەڵام ئەدەینەوە، ئەگەر I we you they بوو فرمان بە بێ s ە بە don't وەڵام ئەدەینەوە، وە ئەگە فرمانەکەمان ڕابردوو بوو یان ed بوو یانە عەمودی دووەم بوو ڕێزی دووەم بوو ئەوە بە did وەڵام ئەدەینەوە. ئەوجاری هەندێک شێوازی کەمان هەیە بەخۆی شێوازی شازەکان گەلک زۆرە بەڵام ئەوەی کە مهمە لێرە هەندێکیان ئاماژەی پێ ئەەکەین بیزانی و لە خۆت لەبەری بکە هەر کاتێک لە ناو ڕستەی سەرەتای ڕستەی بە I am دەستی پێکردبوو نارێ amn't I amn't I مان نییە چونکە amn't ەکە کورت نابیتەوە کوێ بیتەوە tag question ئەی دەی دەچێ یعنی سەرەتای ڕستە بە I am دەستی پێکرد بوو بە I am دەستی پێکرد بوو ئەتو یەکسەر وەڵامەکەی tag question دەبیتە چێ دەبیتە aren't I. ئەوە لە خۆت لەبەرەکەی. دووەم، بەڵام ئەگەر I am not بوو، ئەگەر I am not بوو ئەوە ئیعتیادییە، چونکە not ەکە بە خۆی پێوەیە، دەرێ am I، ها، دەرێ am I، چونکە گۆتمان ئەرێ دەیکەینە نەرێ، ئەوە نەرێ دەیکەینە ئەرێ. هەر کاتێک let's مان هەبوو وەکو. کەوا لە بابەتی suggestion باسمان کرد ئەوە گوتمان let is نییە ئاگدار بن let us ە چونکە let is ing لە دوو دێ بەڵام let us چاوگی لە دوو دێ. هەر کاتێک ڕستەک بە let's دەستی پێکردبوو دەڵێن چێ؟ دەرێن shall we. وەڵامەکە دەبیتە چێ؟ دەبیتە shall we، یعنی tag question ەکەی دەبیتە shall we. و ئەگەر ئەو شێوازەشمان مەسەلەن good idea یان lovely day today یەکسەر بەخۆ دەری isn't it، یعنی سەرەتا ڕستە good idea یان lovely day today دەری isn't it. و وشەی never یشمان باس کرد لە present perfect ی گوتمان لە present perfect ی هەر کاتێک yet ever never always already just recently ئەوانەمان هەبوو دەبیتە present perfect. کە بۆ present perfect گوتمان never لە حالەتی نەرێ هەر کاتێک کە never لە ناو ڕستەی بوو نابی have و has و had و ئەوانە not یان پێوەبی کەواتە never بە خۆی نەرێیە کەواتە مادەم نەرێیە ئەمە دەبی وەڵامەکەمان بیکەینە ئەرێ. ئێستا و حیساب کە چ برەی she has never چ برەی she hasn't فەرقی نییە. کەواتە مادەم نەرێیە ئەو ڕستەیە دەبی بە ئەرێ جواب دەینەوە. ئێستا و دەڵێن چ دەرێن has she ها has ەکە دێتە سەرەتا بەڵام لۆ چونکە never ەکە بە معنای نەرێیە وەڵامەکەمان کردە ئەرێ دەرێن has she. دەرێن you will never کە دەرێن you will never یعنی won't چ برەی will never چ برەی won't هیچ فەرقی نییە. مادەم won't ە ئەوە نەرێیە ئەمە وەڵامەکەی دەکەینە ئەرێ کە بۆ ئەرێ دەبێتە چ دەرێ will you ئەوە دەبێتە will you. ئەو جاری هەندێک ڕستەی imperative sentence مان هەیە یعنی چی؟ یعنی ڕستەی داخوازی ڕستەی ئەمری. ڕستەی ئەمریمان هەیە هەر کاتێک ڕستەکە بە ئەمری دەستی پێکردبوو وەڵامەکان بە چ بی؟ وەڵامەکەی بە will you دەست پێ ئەەکەی. مەسەلەن پێت دەڵێ don't smoke یعنی جگارە مەکێشە. Don't touch the wire دەست لە وایری کارەبای مەدە. ئەڵێن چێ؟ Will you will you کەواتە بە don't ئەگە دەستی پێکردبوو سەرەتا بە don't دەستی پێکردبوو وەیان بە فرمانێک دەستی پێکردبوو کە پێی دەگوترێ imperative sentence ڕستەی ئەمری دیسان وەڵامەکەمان بە will you بوو ها دەڵێن sleep well at night sleep well at night go out ئەوە دەڵێن چێ؟ Will you دەڵێ hand me ها مادەم بە ئەوە دەستی پێکرێ دەڵێن چێ؟ دەڵێن will you. کەواتە ئەوەش چ بوو؟ ئەوانە مەجموعەیەکی شاز بوون دەتوانی لۆ خۆت ئەوانە لەبەر بکەیت. شتێکمان هەیە ئەویش پێ دەگۆترێ کورتکردنەوە کە پێ دەگۆترێ apostrophe. لە apostrophe بۆ نموونە مەسەلەن دەڵێن چێ؟ دەڵێن they'd. They'd. ئەوەشە دەرێن they'd. ئەمە کو بزانین ئەو دیە ئایا had ە یا نە would ە؟ هەر کاتێک ئەگەر دیتمان base ی لە دوو هات ئەوە حیسابی چی لەوەکەین دەڵێین ئەوە would ە. و هەر کاتەک لە دوویان فرمانی شێوەی سێم هات verb pp یانی ed لە دوو هات ئەوە دەرێن چ هات کەواتە لە وەڵامەکەی we دەبیتە wouldn't they ئەوەش دەبیتە hadn't they وەکو ئەو نمونەی ئێستا باسەکەین he'd finished کەواتە لەبەرەوەی لە دوو ئەو دیەی finished ed هات یعنی past parts یعنی شێواز سێم هاتیا past participle of the verb هاتیا کەواتە دەرێنەوە had دەێن چێ وەڵامەکەی hadn't he. ئەوی دیکەمان هەیە he'd finish لەبەرەوەی finish چاوگە base ە base ی لە دواتە کەواتە ئەو d apostrophe کە لەسەر حیسابی چی لۆکەین حیسابی would ی لۆکەین دەرێن چێ wouldn't he. Okay ئێستا شتێکی دیکەشمان هەیە کە یەک دوو ساڵ پرسیاری هاتەوە ئەوانە ئاگدار بن ئەوانە پێیان دەگۆترێ pronoun. Pronouns مان هەیە ئەو pronoun انەی کەوا بە چ کۆتاییان پێ هاتیە یانە بە thing کۆتاییان پێ هاتیە یان ئەوەتە بە one و یان بە the. ئێستا ئەوە nothing everything something و ئەوەشمان هەیە ئەو pronoun انە کۆتایەکەیان body یان one ها someone somebody everybody everyone ئەوانە بە one دەست پێ هاتیە. کەواتە هەر کاتێک دیتمان ئەوانەی کە بە thing کۆتاییان پێ هاتبوو، تەبعەن ئەوانە subject ن لە زیاد subject ی بەکارهێنراودا هاتیە pronoun ەکان، ئەو pronoun ە حیسابی چیان لۆکەین؟ حیسابی تاکیان لۆکەین یەعنی it. کەواتە ئاگەدار بن ئەوانە لە وەڵامەکەی کە دەبیتە tag question ئەوانە دەبنە it. بەڵام ئەوانەی کە کۆتاییەکان بە body هاتیان بە one هاتیە ئەوە لە وەڵام حیسابی چیان لۆکەین؟ حیسابی کۆیان لۆکەین plural کەواتە دەبنە they. ئەو حسابی کۆیان لۆ کرایە. و شتێکی دیکەشمان هەیە کە زۆر مهمە ئەوەیە هەر کاتێک nothing something everything nobody somebody everybody. ئەوانە ئەگەر ڕابردوویان لە دوو هات هیچ ئیشکالمان نیە چونکە لە ڕابردوو تا کۆمان نییە بەڵام ئەگە فرمانێکی ڕانەبردووی لە دوو هات فرمان ڕانەبردووەکەمان چ auxiliary verb بی وەکی verb be verb have verb do modal verb و یانە strong verb بی دەبی ئیلا کە لە دویانە دەبی تاکانیان لە دوو بێ بۆ نمونە لە verb be دەبی ئیلا is و am ێ لە دوو بێ is ی لە دوو بێ کەواتە نابی are و were ی لە دوو بێ کەواتە لە ڕابردوو دەتوانین برین was لە ڕانەبروش دەبرین is نابی برین are لەگەر were. لە verb have ی دەبی has ی لە دوو بێ لە ڕابردوش دەبی had ی لە دوو بێ. لە verb do ی دەبی does ی لە دوو بێ لە ڕابردوش دەبی did ی لە بێ کەواتە do نابی دەبی did بی یان لە does بی. و ئەگەر ئەوانش نەبوو لە strong verb ەکان دەبی فرمانەکی لە دوو بێ ئیلا فرمانەکە چی پێوە بی فرمانەکە s ی پێوە بی. هەم لە دووانە و هەم لە دووانە. بەڵام لە حەلکردنی کە دەکەینە tag question لەوەی گۆڕانکاری بەسەردا دێ لۆ چکە ئەوانش گۆتمان تاچیان لە دوودا باشە ئەوە تاچ لە دوو بێ بکەرەکەشمان کۆبی کوو دەبی تاک کۆ پێکەوە بی کەواتە فرمانەکەی کە تاکە دەیگۆڕین دەیکەینە کۆ لەبەر خاتری دەیەکەی بەڵام لێرە ئیشکالمان نیە لەبەرەوەی ئیتە تاکە هەروەکی تاکەی بەکاردێ ئەوە یەک حالەتی دووەم هەر کاتێک ئەوانە بەخۆی nothing nothing کە نەرێیە مادەم نەرێیە دەبی tag question ەکەی وەڵامەکەی بکەینە ئەرێ بەڵام لە something و everything ئەوە بەخۆیان ئەرێنە کە دەیکەینە tag question دەبی وەڵامەکەی بکەینە نەرێ و ئەوەش هەروە لەبەرەوەی nobody یان no one ەکە بەخۆی نەرێیە کە دەیکەینە tag question دەبی وەڵامەکەی بە ئەرێ بدەینەوە بەڵام somebody لەگەر everybody یان someone یان everyone ئەوان هەردووکیان ئەرێنە کە دەیکەینە tag question دەبی وەڵامەکەی بکەینە نەرێ. زیاتر بۆ ئەوەی پرسیارەکان لەسەر حەل بکەین تێبگەین دەڵێ nothing comes in the post تازە باسمان کرد گوتمان دەبی فرمانی کە لە دوو هات ئەگە strong verb و ڕانەبردوو بوو دەبی ئیلا فرمانەکە s ی پێوبی کەواتە فرمانەکە s ی پێوێ nothing comes باشە تازە لە تێبینی پێشتر باسمان کرد گوتمان هەر ڕستەیەک ئەگەر هاتوو چار عائیلەکەی تێدا نەبوو verb be verb have verb do modal verb ئەوانەی تێدا نەبوو چونکە ها دەبین نە is am are was were have has do does can could shall should هیچی تێدا نییە ئەکە تێدا نەبوو دی چی بکەینێ پشت بە do does و did ئەبەستین کەواتە دووەکەش تەرکمان کرد چونکە گۆتمان لەبەرەوەی nothing ەکە حیسابی تاچی لۆ ئەکەین ئیتە کەواتە دووەکەمان دەرکرد چ ماوە does و did مایە ئەگەر ڕابردوو بوو did ە. کەواتە فرمانەکەشمان ڕابردوو نیە ڕانەبردووە چ ماوە does ماوە کەواتە لەبەرئەوەی وشەکەشمان pronoun ەکەمان نەرێ دەبی وەڵامەکەی بکەینە ئەرێ کەواتە وەڵامەکە دەبیتە does it وەڵامەکە does it چیان does it بوو تەواوە ئێستا ئەوە don't ە ئەوە do ە ئەوە doesn't ە وەڵامە ڕاستەکەمان does ە لۆ چونکە گۆتمان nothing ەکە بە خۆی نەرێ وەڵامەکەی دەکەینە ئەرێ. ئەوی دووەم ئەو comes ەمان کردە came came یعنی چی یعنی ڕابردوو ئەو regular verb ە ها irregular verb ە come came come کەواتە came ڕابردووە مادەم ڕابردووە یەکسەر غار دەدەینە چێ لە verb do ی نە do مان دەوێ نە does ئەی چمان دەوێ did مان دەوێ کەواتە لەبەر ئەوەی ئەوە کەش نەرێ یا دەرێن چێ did it نارێ didn't it کەواتە did it ەکە ڕاستە ئەوانی دیکە هەڵەیە. ئەو جارێ something has been لەبەرەوەی something گوتمان ئەرێ دەکەینە نەرێ لەبەرەوەی has مان هەیە لە دوو has ش verb pp هاتی کەواتە هیچ ئیشکالەکمان نیە دەرێن چێ hasn't it کەواتە وەڵامەکە دەبیتە چێ hasn't it وەڵامەکە بیە everything is philosophic کەواتە لەبەرەوەی everything مان هەیە is یشی تێدایە وەڵامەکە ئەرێ دەکەینە نەرێ دەرێن چێ is it کەواتە is it ەکە وەڵامە ڕاستەکەیە. sorry لەبەرئەوەی ئەوەکەمان ئەرێ دەبی وەڵامەکەی بکەینە چێ وەڵامەکەی دەکەینە نەرێ کەواتە وەڵامەکە چییە دەرێین isn't it ئەو وەڵامە ڕاستەکەیە. ئەوە بەنسبەت ئەگەر کۆتاییەکەیان بە thing هات بوو بەڵام ئەگەر کۆتاییەکەیان بە body هات بوو یانە بە one هات بوو گۆتمان بکەرەکەی لە جیاتی وانە چ بەکاردێنین they بەکاردێنین ئیدی باشە لە دووانیش تاک دێ شتێکی تاک دێ کەواتە تاک و کۆ کوو یەکدی دەگرن دەرێ نەخێر فرمانە تاکەکەش دەگۆڕین دەکەینە کۆ لەبەر خاتری subject کە subject ەکەمان they ە بەڵام ئەگەر وشەکەمان ڕابردوو بوو هیچ ئیشکالەشی تێدا نییە لە strong verb ئەوە دەڵێ nobody came from the army came وشەکە ڕابردووە کەواتە مادەم ڕابردووە ئەمە پشت بە چ بەسین did و didn't لەبەر ئەوەی nobody نەرێیە کەواتە دەکەینەوە ئەرێ دەرێن did it did they لەبەرەوەی چ گوتمان body چی لەگەر بەکاردێ they کەواتە ئێستا وەڵامەکە دەبێتە چ did they چیان did they دەگەردا بوو. ئەو ڕاستە ئەو وەڵامە ڕاستەکەمانە. دێینە سەر پرسیارێکەوە پرسیاری وزاریە دەرێ nobody blank and black تەماشا ئەمە گۆتمان هەر کاتێک کۆتایی pronoun ەکان بە thing هاتبوو یان بە one یان بە the دەبی ئیلا فرمانێکی تاک لێرا نەبی. ئەوجا فرمانە تاکەمان چ auxiliary verbs بی یان strong verb بی. ئەگەر ڕابردوو بی ئەعتیادیە بەڵام و لەوەش وەڵامەکەی دەبکەینە کۆ ئاگەدار بن ئەوە چونکە تاکە وەڵامەکەی دەکەینە کۆ لۆ دەکەینە کۆ چونکە گۆتمان ئەوە حیسابی they لۆ بەکاردەین. کەواتە تاکی لە دوورێ بەڵام لە وەڵامەکەی دەبی بکەینەوە کۆ. بۆ نمونە ئەمە گۆتمان nobody کەواتە دەبی فرمانێکی تاکی لە دوو بێ has تاکە دەڵێن بەرێ is یش تاکە ئەوەش تەواوە بەڵام knows تاکە بەڵێ چونکە گۆتمان ئەگەر بکەرەکەمان تاک بوو دەی فرمانەکە s پێوی بەڵام have ەکە کۆیە کەواتە لێرە لە بەشی یەک بەس B غەڵەتە. دێینە سەر بەشی دووەم. لۆ بەشی دووەم گۆتمان لەبەر ئەوەی no یە مادەم no یە نەرێیە کە نەرێ دەبی وەڵامەکەی بکەینە چێ وەڵامەکەمان دەبی ئەرێ بی کەواتە بزانین چیهان ئەرێیە ئێستا ئەو وەڵامە کە نەرێیە نابی ئەوەش وەڵام نەرێیە doesn't نابی ئەوەش نەرێ کەواتە وەڵامە ڕاستەکەمان بەس چیە have they ە ها تازە باسیشمان گۆتمان دەیکەینەوە کۆ ئەو کرمانەوە کۆ ها گۆتمان nobody has has ەکەمان کردە have لەبەر خاتری چێ لەبەر خاتری they لۆ چونکە گۆتمان ئەوانەی کە body پێوای دەبی they لەگەر بەکاربینین somebody has come to conclusion. Somebody ئەوەی has ی لەگەر بەکارهاتیە و body شی لەگەر بەکارهات کەواتە ئەوە they لەگەر بەکاردەینین ئەوە حسابی they لۆ ئەکەین. ئێه باشە ئەوە حسابی they مان لۆ کرد ئێ ئەوەش has ە تاکە بێکەوە نابی دەی بە مەجبوری ئەوەی بکەینە have لەبەر ئەوەی ئەوەش بەخۆی ئەرێیە دەیکەینە رێ دەبیتە چ؟ Haven't they کەواتە وەڵامە ڕاستەکەمان چیانە دەڵێین haven't they ئەوە D یەکە تەواوە. هەندێک وشەی دیکەمان هەیە ئەگەر هاتوو لە ڕستە بەکار هاتن و ڕستە دیتت وەکو neither none و never nobody no nothing hardly rarely ئەو وشانە بەخۆی معنای نەرێ دەگەینن نەرێ ئەوانە نەرێنە کە نەرێ بوو یعنی لە ڕستەی ئەوانە دیتن دەبی ئەتوو وەڵامەکی هەربژێری کە وەڵامەکەمان ئەرێبی بۆ نمونە Mister Smith rarely gets، ئاگەداربە مستەر سمث تاکە فرمانەکی ڕانەبردووی تاکی لە دوهات کە s ی پێوەیە. کەواتە مادەم گۆتمان هیچی تێدا نیە is am are was were have has do does can و could و shall و should چی تێدا نیە مادەم تێدا نەبوو پشت بە شێ دەبەستین بە don't و doesn't و didn't. کەواتە ڕستەکەمان ڕابردوو نییە کەواتە didn't ەکەمان تەرک کرد چ ماوە doesn't و don't لەبەر ئەوەی تاکە don't ەکەش ڕۆی چ ماوە doesn't کەوا دەرێن doesn't he دەیبرێن doesn't he بەڵام لەبەر ئەوەی rarely وشەکە بە خۆی نەرێیە کەواتە نایبرێن doesn't he دەرێن چێ دەرێن does he لۆچ گوتمان ئەو شانە تعبیر لە چەکەن لە نەرێ دەبی وەڵامەکەی بکەینە ئەرێ کەواتە وەڵامە ڕاستەکەمان چییە؟ Does he یە نابی برێین doesn't he ئەو ڕستەکەش بەخۆ is ی تێدا نیە is ەکە لێرە بەکاری نایە وە لە جیات rarely هەر یەک وش لە وشانەی تێدا بوو کەواتە ڕستەکەمان نەرێیە وەڵامەکەی دەکەینە چێ دەکەینە نەرێ ئەوەش پرسیارێکی وزاری 2019 هات بۆ دەڵێ choose the correct form of tag question وەڵامی ڕاستمان دەوێ لە چێ لە بابەتی tag question. Our students have to ئەمە باسمان کرد لە تێبینێک باسمان ما هەر کاتەک have has had ئەگەر noun ی لە دوو هات وە یان to ی لە دوو هات نابی برێین haven't و hasn't و hadn't غەڵەتە ئەی دەبرێت چێ دەبێت don't و doesn't و didn't کەواتە ئەگەر have to ش بی have to بەس دەبیتە نەرێ بە don't دەبیتە نەرێ کەواتە ئەگەر don't ی تێدا بوو ڕاستە ئەگەر نا غەڵەتە ئێستا گۆتی haven't کەواتە وەڵامەکە غەڵەت. دێنە سەر دووەم شێرزاد has ئەمە گۆتمان has ی تێدایە has ئەگەر noun ی لە دوو هات ناتوانانی برین hasn't دیسان hasn't غەڵەتە کەواتە لێرە چی بەکارهینایە و has ەکەش ڕانە بردووە بەڵام لێرە بە ڕابردووی بەکارینە did کەواتە ئەوەش هەڵەیە دێنە سەر C he'd finish کەواتە تازە باسمان کرد ئەو نمونەیە گوتمان هەر کاتێک ئەو d ە apostrophe ی لەسەر بوو کورتکراوەی would ە یان had ە کو بزانین would ە یان had ە؟ ئەگەر verb PP لە دوو بوو دەڵێین hadn't ئەگەر چاوگی لە دوو بوو دەڵێین wouldn't کەواتە ئێستا چاوگی لە دوو هاتیە finish چاوگە ئێ کەواتە مادەم چاوگە دەبرێن چێ wouldn't he ئەو لێ چی گۆتی گۆتی hadn't he غەڵەتە ئەدی کەم جۆ ڕاست دەبوو ئەگەر بیگۆتبایە finished ed پێوە بایە کەواتە وەڵامە ڕاستەکەمان دەڵێ چێ they have gone have هاتیە gone شێوەی سێمە هیچ کێشەمانە دەرێن چێ haven't they. کەواتە گۆتی haven't they؟ بڵێ. کەواتە وەڵامە ڕاستەکەمان چییە؟ وەڵامە ڕاستەکەمان D یە. ئاگاداری شتێکی دیکەش بن لێرە کە ئێستا باسی ئەەکەین هەندێک وشەمان هەیە هەرسێ شێوازی وەکو یەکە لە regular verb ەکان مەسەلەن cut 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 put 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 shut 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 broadcast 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 cost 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 ئەوانە یعنی لە ڕانەبردوو لە ڕابردوو لە شێوەی سێم هەر وەکویەکە ئێ باشە ئەگەر ڕانەبردوو ڕابردوو شێوەی سێمی وەکویەک بی ئەمە چوزانین چ بەکاربین ئایا ڕابردوو وەڵام دەینیان بە ڕانەبردوو ئێستا باسەکەین بۆ نمونە ئێستاوی باسمان کردی هەندێک نمونە مەسەلەن read cost cut put shut ئێستا لێرە دەرێن چێ دەرێن she reads لێرە هیچ کێشەمان نییە لەبەرەوەی فرمانەکە s ی پێوەیە ئەوە فرمانەکە تاک کەواتە دێن چ doesn't she چکە ڕانەبردووە دەیبرێن چێ doesn't she question mark کەواتە ئەوە لۆ چکە ڕستەکەمان ڕانەبردووە لۆ تازە چکە لە تێبینی باسمان کرد کاتێک ئەگەر ڕستەیەکمان دیت auxiliary verb ی تێدا نەبوو پشت بە don't و doesn't و didn't ی بەستین ئەگەر ڕابردوو بوو didn't ە ئەگەر ڕانەبردوو بوو don't و doesn't ە ئەی don't و doesn't ەکەی کولێک جیاوازکەینەوە ئەگەر فرمان s ی پێوە بوو doesn't ە پێیوە نەبوو don't ە کەواتە فرمانەکە s ی پێوە دەرێن چێ doesn't. ئەوە دەڵێن چێ she read the poem slowly and quietly باشە ئێستا بە سەتاسەتی دەڵێین ئەوە ڕابردووە لۆ چونکە گۆتمان she s ی وەرگری ئێ باشە read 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 بەس pronunciation ەکەی دەبێتە read read ئەگەر نا لە نووسین هەمان شتە کەواتە مادەم s ی پێوە نییە ئەوانەی کە وەکو یەکن ئەوانەی کە وەکو یەکن ئەوە s ی وەنا کەواتە سەتاسەت ئەوە ڕابردووە لۆ چکە she لە ڕانەبردوو s ی وەرگری مادەم ئەوش s ی وەرنەگریە و حیسابی ڕابردووی لۆکەین کەوا دەرێت چێ didn't she ئەوە دە وەڵامەکەی دەبێتە چێ didn't she question mark. They read the poem slowly and quietly. ئێستا ئەوە باسی کردێ چ read. باشە they read ئەمە گۆتمان لە بەرەوەی read هەر سێ شێوازە هیچ عەلامەتێکیشی پێوە نییە ئایا ئەوە ڕابردووە یا ڕانەبردووە ئەوە بە هەردوو شێواز ئەتوانین حەل بکەین لەوەی لەو حالەتەی ئێستا ئەگە برین چێ بە ڕانەبردوو حەلی بکەین دەرێ چێ don't they ها دەڵێین don't they. Question mark. لۆ گۆتمان don't they چکە حسابی ڕانەبردوومان لۆ کردیە لە ڕانەبردووی کۆش چ بەکاردێ don't بەکاردێ ئەدی گە برین ڕابردووە دەرێن didn't they didn't they کەواتە ئەوە هەردوو وەڵام ڕاستن لەوەی ئەوانە هەم دروستە ئەوەش دروستە وە لە کۆتا پرسیار We read the poem slowly and quietly last week ها لێرە عەلامەتێکی پێوێ هەمان وشەیە بەڵام لێرە ڕابردووەکی پێوێ مادەم ڕابردووی نیشانەی ڕابردوو پێوێ کەواتە ناوی برێن don't they ئەدی وەڵامە ڕاستەکەمان چییە؟ تەنها وەڵامە ڕاستەکەمان دەبیتە چێ didn't they question mark ئەوە کۆتا پرسیار و ڕوونکردنەوە بوو دەربارەی tag question لە unit ی یەکەم. Unit ی یەکەممان کۆتایی هینا. ان شاء اللە لەگەرمان بن لۆ دەرسی داهاتوو unit ی دووەم دەست پێ ئەکەین لە preposition ەکان. تاوەکو دەرس و وانەیەکی تر بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ.